کە هەفتەیەک بەسەرتی لۆری کاوەدەتی پەڕێت ڕێک ئەو ڕۆژەیە کە ساڵێک لەمەوبەر کاوە هاوسەرگیری تێدا کرد. واتە ئەمڕۆ لەبریەوەی ساڵیادی هاوسەرگیری خۆی بکاتەوە کاوە لە ئەمڕۆدا واتە ساڵێک لەمەوبەر لە هاوسەرگیری کردووە، بەڵام ئەمڕۆ ساڵێک تێناپەڕێ و لێرەدا چیرۆرەکرێ. بێگومان هەمووتان حەزەکەن بزانن ئێرە کوێ. ئێرە بەردەم ماڵی کاوە گەرمیانە، ئەو شوێنەی کە کاوەی لێوە چیرۆر کرا پێکەوە ئەبین، و هەروەها دەمەوێت ئاگادار بن کە لە هەمان کادا مەراسمێکی فراوان هەیە کە ئێوەش دەتوان لەگەڵ ئێمەیە بیبین. ئێمە ئەم شوێنەیە کە لێرە کاوەی لێ چیرۆر کرا لەگەڵمان بن پێکەوە بۆ ئەوەی بزانین چۆنێتی تیرۆرکردنی کاوە گەرمیانی چۆن بووە. بێگومان ئێرە ئەو شوێنەیە کە کاوە گەرمیانی تێدا تیرۆر کرا، ئەو شوێنەی کە بۆتە شکۆ، بۆتە مایەی شانازی سەرجەم ڕۆژنامەنووسان لە کوردستان، بۆتە ناوێ کە کەس ناتوانێت لە یادی بکا. ئێمە لەم ڕووماڵە تایبەتەدا دەمانەوێت پێتان بڵێن کە بە چەند بەشێک ڕۆژنامەنووسان و هاوڕێ و برا و دایک و کەسوکاری کاوە گەرمیانی وەرەگرین، کاوە گەرمیانەیە کە دەکرێت کە دەتوانین هەمومان شانازی پێوە بکەین. حەزەکەم ئەو هاوڕێنەی کە ئێستا لێرەن پێتان بناسێنم کاک کاروان ئەحمەد برای شەی کاوە گەرمیانی، کاک دڵشاد ئەنوەر هاوڕێ و هاوکار لە گۆڤاری ڕایەڵ کە کاک کاوە گەرمیانی چواردە ژمارە لێک دەرکردووە، هەروەها مامۆستا حەیدەر هاوڕێ و هاوسەی کاک کاوە گەرمیانی کە لە کاتی ڕووداوەکە لێرە بوو، هەروەها کاک سەرۆد محەممەدیش کە یەکێکە لەو کەسانەی لە خۆناغی دووەمی دەرکردنی گۆڤارەکەیە یەکێکە لەو کەسانی کە لێ نزیک بووە کە چواردە ژمارەی گۆڤاری ڕایەڵی دەرکردووە. کاک سەرۆد ئاگاداری چۆنێتی پێشوازی خەڵک بووە لە گۆڤارەکەی. لەگەڵمان بن ئێمە پێش هەموو کەسێکە چینە لای دایکی شەیکاوە، ئەو دایکەی کە تەنها ئەتوانێت بڵێت ڕۆڵە باوکەکەم، واتە تەنها دەربڕینی ئەو بۆ لەدەستدانی بەشێک لە جگەری ئەوەیە ئەڵێت ڕۆڵە باوکەکەم. لەگەڵمان بن پێکەوە ئەچینە ژوورەوە و خاتو شیرینی هاوسەری و سنەوبەری دایک ئەدوێنی. بەڵێ بەڕێزان بەسەربەرزێکی زۆرەوە ئێمە لە حزووری دوو ژنی گەورە داین، یەکێکیان خاتو سنەوبەری دایکی شەهید کاوە گەرمیانی و ئەویشیان خاتو شیرینی هاوسەری شەهید کاوە گەرمیانی. پێمان خۆشە لە هەفتە یادی تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانیدا هەست و داواکاری دایکی کاوە گەرمیانی بزانین، داواکاری دایکێک کە دەکرێت بە داواکاری هەمومانی بزانین، هەموو ڕۆژنامەنووسانی لە پێناوی ئازادی، لە پێناوی وتنی ڕاستی، لە پێناوی حەقیقەتدا تیاچوون. دایست نەوبەر سوپاس دەکەین کە ئازێتمان دایت کە لەم بەرنامە ڕاستەوخۆ لەگەڵمانە بیت، و حەزەکەم وەکو دایکی ئێمە، وەکو دایکی هەموو ڕۆژنامەنووسان داوای تۆ چییە لە خەڵکی کوردستان کە ئێستا هەمووان شانازی بە شەهید کاوە گەرمیانی وەکەن. بۆ قوربان زۆر خێراتنی کەناڵەکەتانە کونی هەرچی کەناڵی ڕاگەیاندە و خاص خراوە، من هیچ نەخۆخەناریم نییە بمە قوربانم. داواکەم لە هەرچی کەناڵە و هەرچی ڕۆژنامەنووسە حەقی ئەم کورمەگەم نەکا، ئەم کورمە کورە چالاک و کورە زیرەک و بەخوا بۆ نەگیرفان کردی نەبۆ هیچ کردی بمە قوربانتان. ئەم کوڕی ئازا و چالاکمە بە قەڵەم ئیشی کرد و وەگولە جوادریاوە بوومە قوربانتان. داواکاری ئێوە چیم هەیە؟ حەقم بسێنن، هیچم لە وێرە کاتیم گەرەکە بوومە قوربانتان براکەم. بەخوا ئەوەی دەر نازانم چۆن شخسەکەم دایگەن. یعنی لەو ڕۆژەوە
يعني همو كرد همو رخراوني ودولتي كان همو عالم هاتو تقسل سر كاو جرماني قرباني قشتي بما قرباني هاتي هاتي جوال سليما ما قرباني هاتي كنار وهاتي راقيانا هاتي جوال سليما كرا آزا كم كرا تعلاكا كم بما قربانتان بيقومان كوري تو براو كسوكاري اما اما كمو من كاوان استا خلقي جزور لدروان يعني بشانازي كي قوروا من بيقومان جغي شانازي همو مانا خاتو الشيرين تو دتوانين بجني مزني كردوسان ناو بدين ايا لم كاتيا كحفتيك بسر تيروري كاوا داتيا فره داواي تو چيه بله من مکو خزانی شهیدی قلم شهیدی راسکو شهیدی راستی شهیدی سربر شهید که و گرمیانی ام شو که لکاج میرنو هفته کی تواوتی اپارد بسر شهید بونی شهید که و گرمیانی دا من همیشه امم دوپاد کردو تو ایمه داوی ایمه وکو خانواده که و منش وکو هاوسری اویا که او کسانی دستان لخون رشتنی شهید که و گرمیانی دا هیا بس زي خوين بجن اما بهيش كات لحقي لخوني شهيدي سير بس شهيد كا وجرمياني خوش نابين بويا دنيا تانا كينا و اما شتا دو دو بخونا كان مان اما دين هاو شيوي شهيد كا وجرمياني خوني خو مان برجينينو لبيناوي ازادي داو لبيناوي جانديني راستي كانو لبيناوي اشكرا كرديني جندلي كان بورايك اشتي بويا دوبارا بيدن نابين بيدنگ نابين بيدنگ نابين واس ناهينين تاكو او دستا چپلو او دستا ترسنوكو او چاوه كورانا بدادگاو بتاوانو بس زي خوانگن استا كاوتن هاني استا خلق لكردوسان لجيهان يعني داكوكي لكاوا اكن حزا كم يعني امتا چند بلاي ايو گرنگ خلق بردوان بي خلق وازلم كيسان هيني شنك اگر كاوي اكتياج شو بي ما ترسي لسر ديان كاوي تريشي بله بدنيا ايو من زور زور سپاسي هستو ماندو نبونو تواوي جماوري كردستان بهمو چونو توشکان و بگشتي بدای بد کنالکاني راگياندن اکم زور بدم داوکاري کاني ايما و هاتون بوه من داوائن لی اکم ليروا که ايما خانواده شهيد كاو گرميانين ايوش براو ايوش هاوكارو ايوش کسي شهيد كاو گرميانين بوه هات ندنگي ايو و پشت و پناهی که زور مزن با ایما که امید با ایما بخشین ایما زیادر حول بدین با ایو امید کن با ایما تاوکو بتوانین با داوکاری که خومانو با خونی شهید که و گرمیانی بگینو اوش روحی زیادر آسوده بید دمید بینرانی برز اوایان بیر بین موا که هاوسری شهید که و گرمیانی جگل اوی هاوسری شهیدی که گوری لپناوی ازادی و تنو ازادی بیرو راو خسن رو راسته کن لهمان کاد دا لهمان کاد دا کسکاری سربرزی انفعال کن و اتا دایکو باوی کی خاتو شیرین لهمان کاد انفعال من حس کنم لذاری خاتو سنوبر و دایکی شد که اگر منی و شوی پرورده کردنی ام کرای کدبه با شانازی و دبیت جگی شکوی همو تاکی ازادی خواست شوازی گوره کردن و پرورده کردنی بزنم میم کس نوبر آیا کاو چون پرورده کرد که پرورده کرد تا چند است جگه شانازی مانا پروردم کرد و هزاری بخوا و هزاری گیان ماما بخوا سی ساعت چند ساعت عملیسی نیت که پیم دایی که دروکی بسلمان میزگر حموت تگی فقیر فقیری مای خو معنوین بخواب اما سی سال باو کنه و هاتی گورم کردن شز نام بو هاتی و نحمی گورم کرد گورم کرد او سلا گلا بریان بو ما قربان ها نیلا حد دو سال یعنی خزانه کای و یکو دو سال ا پر کم انز بو اوت ا امروز بو اوت امروز وس سماوان سی بو قربان و رزالتی گورم کرد و گان ما او ما بو قربان لا کاری می له یوی خونی گم نکن خوانی که آب بسنیاو او کسب بکوچه ایتر من بخوام نزات میه تاثیر مدلابو ما قربانو شاید که آب برآکم شاید که آب لبده سی خوام ار گل ریز کری آکم برآکم ما قربانو رول شاید کم با خواهد دستم سر بوله خوانی عالم گرد با آشم پیا کرد آو نابویه که رول برآکم ای چی بیزم
ما قربان و ایتی بیزم و انا ذاتی هرتی روزنامه نو سابی داخوا و من ناحمی و بوم بوم قربان و ایتیمی و ناحمی گورم کرد بله بله است دعای دایکی کاوا پاراستنی روزنامه نوسانه پاراستنی روزنامه نوسانه با پی بشه بشه ل روزنامه نوسانی هریمی کردوسان ل پیانایی و تنی راستیو ل پیانایی درستنی حق دا کار دکن من حاضر کم پرسیاری کتر ل خاطو شیرینی هاوسری شهید کاوا کم ک وک دایکی بررسی شهید کاوا دلیت پار امکاتا هاوسرگیریان کردوها و لا دروجي دهاتو يا إن شاء الله كاوي كتير لدايك به أو كاوي كا تكريت بكريتا سيمبولي أزاديو تكريت بكريتا سيمبولي خوشويستي هذا كم دوا خسيتو ورقلم لسروي كدوا كاري إيه وشيا وكو خزانو كسوكاري كاوا وتا چند حسب السربرزية كي كإستا خلقي كردستان لپشتانا بیگمان ایما شهید بونی کاو گرمیانی تاج کبو همومان نکر بو خانواده کی بلکو بو توای او کسانی لرگی ازادی خوازدان بو او کسانی با اواتی ازادی و اجین بو تواوی روزنامه نوسان و راگیان کاران شهید بونی او مزنترین تاجو گورترین مدالی به ایما بخشی بو ایما داوا کریمان دو پات کرنوی او یکا تواوی او کسانی ک دستیان لا پشتی امن کار ترسنوکا و بو او کسا کاوی شهید نکر که گولا بارانی کر او کسی لپشتی کیسا کو لرخستینی پلان کو لبخشینی هر جورا یارمتیک بید بو کسی بو اوی کاوی پی شهید بکرید دلنیا بن اوی کاوی شهید کردو بو یا داوکاری اما اوی او کسانی که بیانی بدنی نبردم دادگاو دان بتاوانکی انا بنن اما لگل کسانی پشتا و که لپشتی کیسا کو پلانین دارشتو زیادتر آوانا من آمانجا همیشه شهید کاو گرمیانی آواتی که هبولای من همیشه ایود من آواتم آواه که روز یک دیت آزادی برقرار ابد روز یک دیت دادگاه کن با آزادانه و بسر با خویانه بریار ادن او کاد من همو حقو ما فکانی خون مره گرموا بلام زور بداخوا او داواکاری برده جیر گلوا بلام هر امیدش من ابی سر رای اوی که او مردوا چندین قلمی بویری تر هیو روز یک دیت تواوی او کسانی که دستان لو تاوانه ده های بسزای خویان اگن من لیره و دنیا تانه کموا دسته چپالو دسته ترسنوکو لرزوک کانی ایوا ناگات همو قلم کانو ناتوان تواوی مرکبی همو قلم کان بخونوا بلکو او روزه دید که حزب با او روزه دید که حزب با او راستیانه اکن او کاد لشر مزاری داخلی خودانه خونوا بله برزن اما امرو مالا تایبته لما لشید که ها بردوامی پیدین بگومن وکو لگشتی حوالکانی تریش تا رنگ زانری تن ورگرت بید که مال شید که ها دکریتا موزخانه دکریتا اوشونی که همو من ملکچ کین که رونی ناوی روزانه سردانی بکین و روزانه بزنین لمشونه در روزنامه نوسیک لپینایو تنی حق ده گیانی سپرد لپینای ملت دا گیانی سپرد اما لم رو مال راست خوب بردوان بینو دا چین لی برا و هاورکانی شهید که آگرمیانی با بزانین که اوان بردوان بین لی در برین راو حالا استکانین و تا چند شلگیر بین لسروی کربازی که آوا بردوان بیبدین ناو برکی کرتو را گرینو اگرین لی ایوی بررست